لا حول ولا قوة الا باللە، ئەو وشە پیرۆزەیە کە خوای گەورە وەڵامت دەداتەوە لەسەری بەڕاستت دەخاتەوە. پێغەمبەری ئازیز ئەفەرمی علیە الصلوة والسلام، هەر کاتێ بەندە وتی لا اله الا اللە لا حول ولا قوة الا باللە الا قال الله تعالى صدق عبدی لا اله الا انا ولا حول ولا قوة الا بی. هەر کاتێ بەندە وتی هیچ خوایەک نیە ئیلا اللە نەبێ و هیچ توانا و هێزێک نیە بەبێ یارمەتی خوا، خوای گەورە وەڵامی خاوەنەکەی دەداتەوە دەفەرمێ ڕاستت کرد، هیچ خوایەک نیە تەنها من نەبێ و هیچ توانا و دەسەڵاتێکیش نیە بەبێ یارمەتی و دەسەڵاتی و توانای من. ابن قیم مژدەیەک ئەدا و فەرمێ، ومن صدقه الله تعالی لم یحشر من الکاذبین ورجی له ان یحشر مع الصادقین. هەر کەسێکیش خودا بەڕاستی بخاتەوە لە دونیادا ئومێد وایە لە ڕیزی ڕاستگۆیانە حەشر بکرێ لە قیامەتا و خوای گەورە بەدووری خا لە درۆزنان. لا حول ولا قوة الا باللە ئەو کەلیمە پیرۆزەیە کە دەبێ خوا دەیکاتە هۆکاری کارئاسانی بۆت لە هەموو کارەکانتا. ابن تيمية ئەفەرمێ، يوجب الإعانة ولهذا سنه النبي صلى الله عليه وسلم في أذكار الآذان. بە وتنی لا حول ولا قوة الا باللە کۆمەکی و یارمەتی خوا دەستەبەر دەکرێ بۆ خاوەنی، بۆیە پێغەمبەری ئازیز علیە الصلوة والسلام لە بانگا فێری کردووین کاتێ داوامان لێ کرا وترا حی علی الصلاة وەرن بۆ نوێژ پێویستە ئەوە بڵێین بۆی بتوانین بچین بۆ نوێژ و هەر کاتێ داوامان لێ کرا حی علی الفلاح وەرن بۆ ڕزگار بوونتان پێویستە ئەوە بڵێین تا خوای گەورە ڕزگار بوونمان بەرسی بکا. کەوابوو هی کلمە استعانە لا کلمە استرجاع وەکو ابن تەیمیە ئەفەرموێ لا حول ولا قوة الا باللە وشەیەکە داوای کۆمەکی و یارمەتی تۆیە لە خوا نەک وشەیەکە لە کاتی موسیبەتا بیڵێی لە کاتی موسیبەتا الذین اذا اصابتهم مصیبە پێویستە بڵێن چی انا لله وانا الیه راجعون ئەگەر سەریان سوڕما لە شتێک پێویستە بڵێن چی بڵێن سبحان الله. بەڵام کاتێ ویستی یارمەتیان هەبوو لە خوا پێویستە بڵێن لا حول ولا قوة الا باللە. ئەو وشە پیرۆزانەن کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مژدەی داوە هەر کەسێ لە سەرەمەرگا بیڵێ یەکێک لەوانە ئەوەی تیابێ ان شاء اللە ئاگری جەهەنەم نایسوتێنێ. هەر کاتێ ئەفەرمێ بەندە لە سەرەمەرگا بڵێ لا اله الا اللە واللە اکبر لا اله الا اللە وحده لا اله الا اللە لا شریک له لا اله الا اللە له الملک وله الحمد لا اله الا اللە ولا حول ولا قوة الا باللە من رزقهن عند موته لم تمسه النار. هەر کەسێ ئەو وشە پیرۆزانەی بەنسیب بێ لە سەرەمەرگدا بەڵێن بێ هەرگیز ئاگری جەهەنەم نایسوتێنێ.